بەناوی خوای گەورە و میرەبان، ئازیزانم سڵاوتان لێبێت. ڕۆژێکی نوێ و مۆندیال شۆ لەگەڵ محەممەد لەگەڵتان بەردەوامە بێت. ئەمڕۆش پاش دەستپێکردنی دووەمین یارەکانی قۆناغی کۆمەڵەکان و دروستبوونی کۆمەڵێک ڕوودا و و تێکەڵکردن و پێدانی کۆمەڵێک زانیاری لەبارەی یارەکانی مۆندیال و ئامارەکانی مۆندیال و هەروەها ئەو بابەتانەی کە تایبەتمەند و پەیوەستن بۆی کە مۆندیال و قسەی لەسەر کەین، کۆمەڵێ بڕگە و بابەتی تایبەتمان بۆ داناون لێرە لە مۆندیال شۆ. پێکەوە ئەم بابەتانە باس دەکەین، کۆمەڵێ بابەتی سەرنجڕاکێشە و کۆمەڵێ ڕووداوی مێژووییە و کۆمەڵێ ڕووداوی تایبەتە و هەروەها دەرەنجامێکیشە لەسەر بابەتەکانی ڕۆژ، بۆیە هیوادارم تا کۆتایی بەرنامە لەگەڵما ئامادە بن. مۆندیال شۆی ئەمڕۆ کۆمەڵێ بڕگە و تایب بابەتی جیاوازی بۆ لەخۆ گرتوون، دەچینە لای ئەو بابەتانەی کە ئەمڕۆ باسی لێوە دەکەین. بابەتی یەکەم، فەڕەنسیەکان ڕیکلام بۆ ماددەی کحولی ناکەن، لە کاتێکدا خۆتان نەزان وڵاتی فەڕەنسا لە ماوەی ڕابردوو ئەو وڵاتە بووە کە ڕێگریەکی زۆری لە لە چی خانمان کردووە و باڵاپۆشی خانمان کردووە، بەڵام ئەم بڕیارە بزانین چیە پێکەوە لەگەڵ مۆندیال شۆ باسی دەکەین. کاریگەری یۆهان کرۆیف لەسەر سپۆنسەریەکان. یاریزانێکی کاریزما، زانین کاریگەریەکەی چی بووە، ئەویش ڕووداوێکی تایبەتە باسی لێوە دەکەین. بابەتێکی دیکەمان هەیە نیشانە جیاکەرەوەکانی سەر درێسەکان کە لەم مۆندیالەدا کۆمەڵێک نیشانەی تایبەتمان هەیە بۆ یاریزانەکان لەسەر درێسەکانیان نەخشێنراوە، پێکەوە قسەی لێ دەکەین و تاوتوێی دەکەین. بابەتێکی دیکەمان هەیە لەسەر هەڵبژاردەی ئێران و یاریکردن لەسەر خاکی ئەرژەنتین. کۆتا بابەتیش، ئەمە جگە لەوەی باسکردنی یارەکان و مێرکاتۆشمان هەیە، کۆتا بابەتیش بۆچی لە هەڵبژاردەی ئەرژەنتین یاریزانی ئەسمەر بوونی نەماوە، یاخود بۆچی جیاواز لە هەڵبژاردەکانی دیکەی ئەمریکای باشوور لە ئەرژەنتیندا هیچ یاریزانێکی ڕەشپێستمان نییە، ئایا ئەمە پلان بۆ داڕێژراوە یاخود هەڵکەوتەی ئەو وڵاتەیە کە بەم جۆرەی لێهاتووە یاخود ڕێگریکردنە لەوەی یاریزانی ڕەش دەربکەوێت؟ ئەمە پرسیارگەلێکی زۆر زۆر گرنگە، چونکە ئەرژەنتین وڵاتێکی جیاوازە لە وڵاتەکانی دیکەی ئەمریکای لاتین، بۆیە لەگەڵما بن پێکەوە باسی دەکەین و قسەیەکی تەواوەتی لەسەر دەکەین. سەرەتا دەچمە سەر یاریەکانی کە ئەنجام دراون، یارەکانی دوێنێ و یارەکانی ئەمڕۆ. دوێنێ چوار یاری بەڕێوە چوو، هەڵبژاردەی هۆڵندا بە سەرکردایەتی کۆدی گاکپۆ سەرکەوتنی بەسەر هەڵبژاردەی سویدا تۆمار کرد بە ئەنجامی 5 گۆڵ بەرامبەر بە گۆڵێک، هەمان ئەنجامی یاری ڕابردووی سویدی بە پێچەوانەوە بەسەر سویدا دووبارە کردەوە کە سوید یاری یەکەمی 5-1 بردبووە. هەڵبژاردەی ئەڵمانیا بە دوو گۆڵ بەرامبەر بە گۆڵێک لە کۆتدیڤواری بردەوانێ. دێنیز ئۆنداڤی کوردان کە پێشتریش هەفتەی ڕابردوو بۆم باسکردن لەوەی کەم یاریزانە کوردە چۆن مامەڵە دەکات و گۆڵی شاییەکانی یەکە بەم جۆرە شایەکانی دەگێڕێ، دوێنێ سەرکردایەتی بردنەوەکەی ئەڵمانیای کرد و گۆڵی تۆمار کرد، بەمەش ئۆنداڤی کوردان بوو بە خاوەنی پێنج بەشداری گۆڵ لە دوو مۆندیالە کە تاوەکو ئێستا زۆرترینە، توا یاری پێشوو هەردوو یارەکەش بە یەدەگ هاتۆتە ناوە، یانی بە هەموو یاریکردنی ئەم کوڕە نەگەیشتۆتە 60 خولەکی یاریکردن لە کاتی یاساییە، بەڵام پێنج بەشداری گۆڵی هەیە، دوو assist ی کردووە و سێ گۆڵیشی تۆمار کردووە، تاوەکو ئێستا زۆرترین بەشداری گۆڵی هەیە لە مۆندیالەکەیە. ئەمە سەبارەت بە یاری ئەڵمانیا و کۆتدیڤوار، یاری ئیکوادۆر و کۆراساو یارییەکی نمونەیی، یارییەکی تایبەتمەند کە یارییەک بوو بە یارییەکی مێژوویی لە مێژووی یارەکانی مۆندیالدا کە تێیدا هەردوو هەڵبژاردەی کۆراساو و هەروەها هەڵبژاردەی ئیکوادۆر بە بێ گۆڵ یەکسان بوون، یارەکەیان بە یەکسانی بە کۆتاهات. ئەم یارییە تایبەتمەندیی زۆر گەورەی مێژوویی نووسیەوە، بۆ یەکەم یاری مۆندیالی کە 18 تۆپ ناو گۆڵ بگرێ، 15 تۆپ لەلایەن ئیکوادۆرەوانێ، سێ تۆپ لەلایەن کۆراساوە تۆپ ناو گۆڵی گرتووە، گۆڵپارێزەکان گێڕاویانەتەوە و یەکەم یاری مۆندیالیە کە 18 تۆپ ئاڕاستەی گۆڵ کراوە بەبێ ئەوەی هیچ گۆڵێک تۆمار بکرێ. بابەتەکەی دیکە چیە؟ بابەتەکەی دیکە نیۆمی باشترین یاریزانی یارەکەیە کە گۆڵپارێزی کۆراساو بوو، 15 تۆپ ئاڕاستەی نێو گۆڵەکەی کرا سەرجەمی گێڕایەوە، کە ئەمەش دەبێتە ریکۆردێکی مۆندیالی، یەکەم گۆڵپارێزە لە مێژوودا کە لە ماوەی 90 خولەکدا، 90 خولەک، 15 تۆپ ئاڕاستەی گۆڵەکەی بکرێ، بەڵام نەیەڵێ گۆڵی لەسەر تۆمار بکرێ و ریکۆردە مێژوویەکەش بە ناوی تیم هاواردەوەیە کە بە کۆی گشتی کە 90 خولەک و کاتی زیادکراو 16 تۆپی ناو گۆڵەکەی گێڕایەوانێ و یارەکەی بەلجیکا بوو کە خۆی دوو گۆڵی لەسەر تۆمار کرا. کۆتا یاری ئەم سەرلەبەیانییە هەڵبژاردەی تونس شکستێکی دیکەی نوێی نووسیەوە، ئەگەرچی ڕانەرەکەی گۆڕا کراوە بە هەرڤێ ڕێنارد، بەڵام یابان بە ئەنجامی چوار گۆڵی بێ وەڵام سەرکەوتنی بەسەردا تۆمار کرد. جارێکی دیکە یابان ڕیکۆردەکەی پێشووی خۆی تۆمار کردەوە کە لە مۆندیالی 98 کۆتایی یاری 98 بەرامبەر بە جامایکا تاوەکو سێ یاری قۆناغی کۆمەڵەکان لە مۆندیالی 2002 توانی چوار یاری لەسەرێک گۆڵ تۆمارکا، ئەمەش جارێکی دیکە یابان بۆ چوارەم یاری لەسەریەکە لە مۆندیالەکانە دەتوانێت گۆڵ تۆمارکا و جگە لەوەش بووە یەکەم هەڵبژاردەی ئاسیەیی کە چوار گۆڵ تۆمار بکات یاخود بە جیاوازی چوار گۆڵ یارەکان بەرێتەوە. ئێمە پێشتریش باسی گرنگی و هێزی یابانمان بۆ کردبوون و باسمان لەوە کردبوون کە تۆپی پێی یابان بەرەو کوێ هەنگاو لە. دەچمە لای بابەتەکانی ئەمڕۆ، سەرەتاش لە فەڕەنساوە دەست پێ دەکەین، بزانین لە فەڕەنسا بۆچی ماددە کحولیەکان ڕیکلامی بۆ ناکرێت، کە ئەم بڕیارە بڕیارێکی کۆمەڵە و بڕیارێکی جیاوازیشە، چونکە وەکو پێشتریش پێم وتن فەڕەنسا ئەو وڵاتە بووە کە پێشتر ڕێگری لە باڵاپۆشی کردووە. تەبعەن ئەوە یارەکانی ئەمڕۆشمانەیە، ئیسپانیا و سعودیە کاژمێر حەوت، بەلجیکا ئێران کاژمێر 10 و کاژمێرێکی بەرەبەیان ئۆرۆگوای و کەپڤێردی و کاژمێر چواری بەرەبەیانیش هەڵبژاردەی میسڕ ڕوبەڕووی هەڵبژاردەی نیوزلەندا دەبێتەوە. تەوەری یەکەمی بەرنامەکەمان دەچینە لای فەڕەنسا و بڕیارێکی بە کۆمەڵ بۆ مادە کحولیەکان. تەبعەن ئەم ئەم بڕیارە با بزانین فەڕەنسا کاتێک کە خەڵاتەکان وەردەگرن یاخو خەڵاتەکان ئەبەنەوە بڕیاریان ناوە بە هیچ جۆرێک و هیچ ڕیکلامێک بۆ مادە کحولیەکان ناکەن ئەمە بڕیارێکی گشتیە و بڕیارەکە بە تاک نەدراوە بابەتەکەمان لێرە چییە؟ ئەڵێ بڕیارەکە بە تاک نەدراوە هەڵبژاردەی فەرەنسا بڕیارێکی توندیان داوە سەبارەت بە ڕێکارەکانی وەرگرتنی خەڵاتی باشترین یاریزانی یارەکە Man of the Match. یاریزانی کەڵەشێرەکان ڕەتیان کردوەتەوە لە کاتی وەرگرتنی خەڵاتەکە لەبەردەم ئەو پۆستەرە ڕیکلامیانەدا بوەستن کە لۆگۆی کۆمپانیاکانی خواردنەوە کحولیەکانی لەسەرە. ئەوان داوایان کردوە تەنیا لەو شوێنانە وێنە بگرن کە پاشبنەمایەکی بێ لۆگۆ و بێ لایەنیان هەیە کە فیفا وەک بژاردەی دووەم بۆ یاریزانانی دابین کردوە. تەبعەن فیفا بژاردەیەکی دیاری کردوە بۆ سپۆنسەرەکان کە ئەو ڕیکلامانەی تیایە، بەڵام لە هەمان کاتدا ئازادیەوە شیاوە کە جێگەیەکی تریشی دروست کردووە کە بامان شێوە یاریزانەکان بتوانن وێنەی لە پاڵەوە بگرن کە ئەو خەڵاتیان بردوێتەوە. تۆڕی RMC Sport دەڵێ چی؟ ئەڵێ ئەم بڕیارە لە یاری یەکەم بەرامبەر بە سەنیگال جێبەجێیان کرد کاتێک مایکل ئۆلیسێ ئەستێرەی بایرن خەڵاتی باشترین یاریزانی بردەوە ئامادە نەبوو لەبەردەم لۆگۆی کۆمپانیا کحولیەکان وێنە بگرێت و پاشبنەمایەکی بێلایەنی هەڵبژارد. کە ئەمە ئۆلیسێ جێبەجێی کردووە و بابەتی وردەکاری بڕیارەکە ئەم یاریە لە پڕ نییە بەڵکو پەیوەندی بە پرسی مافی وێنەی یاریزانەکانەوە کە چەند ساڵێکە گفتوگۆی لەسەر دەکرێت ئەستێرەکانی فەرەنسا نایەنەوێت وێنە و ناوبانگیان بۆ برەودان بە بەرهەمە کحولیەکان بەکاربێنرێت بۆ ئەوی هیچ یاریزانێکیش بە تەنیا نەکەوێتە بەر ڕەخنە یان مشتومڕی میدیایی بڕیارەکە بە شێوەیەکی بە کۆمەڵ دراوە. تەبعەن یاری داهاتووی عێراقیش سبەی شەو بەرامبەر بە فەڕەنسا بەرامبەر بە عێراق یارییەکە کە کاتژمێر دوانزەی شەو ڕووبەڕووی دەبنەوانێ و ئەم هەڵوێستەی فەڕەنسا وەکو وتمان ڕاستە پەیوەندییەکی زۆری بە حاڵەتی بازرگانی بە دۆخی یاریزانەکانەوە هەیە بەڵام لە هەمان کاتدا هەڵوێستێکی نمونەیە بەڵکو دەیانەوێت ئەمانە لە ڕیکلامی دیکەیان ناویان نێنرێ و بەکار نێنرێ و هەڵوێستێکە کە خۆیان جێبەجێ کردووە بەڵام تاوەکو ئێستا هیچ هەڵبژاردەیەکی دیکە ئەم بڕیارەی نەداوە لەوەی کە کاتێک وەکو باشترین دیاری کرا بڵێت لای ئەم وێنانە ناوەستم، لای ئەم ڕیکلامانە ناوەستم، بەڵکو دەچمە جێگەیەکی دیکە وێنەکەم دەگرم، بەڵکو تەنها یاریزانە فەڕەنسییەکان ئەم تایبەتمەندەیان لە خۆیان جێبەجێ کردووە و ڕاستەوخۆش لە یاری یەکەما کاتێک مایکڵ ئۆلیسێ بە باشترین یاریزانی یارەکە بەرامبەر بە سەنیگال هەڵبژێرا لە شوێنی یەکەم وێنەی نەگرت، بەڵکو چووە شوێنی دووەم وێنەی گرت و و وێنەکەشی ئەم وێنەیە بوو کە لە ماوەی ڕابردوو لەبەر چاوتانە. بابەتێکی دیکەم هەیە بابەتی کاریگەری ئەستێرەکان یاخود کاریگەری کرۆیف. تەبعەن ئەم بابەتە زۆر سەرنجڕاکێشە و زۆر زۆر تایبەتمەندە لەوەی لێی تێبگەی کە چەند ئەم کۆمپانیا سپۆنسەرانە ڕۆڵیان هەیە لە ئێستەی تۆپی پێیە و ڕۆڵیان هەیە لە بەڕێوەبردنی یانەکان و لە بەڕێوەبردنی یاریزانەکان و چی کاریگەرییەکی دروست دەکەن. بەڵام بە پێچەوانەوە ئەمەی کرۆیف داستانێکە کە ئێستا میش گۆڕانکاری پێهاتووە کە ڕەنگە کرۆیف ئەگەر هەر لەم سەردەمە بوایە ئەمەی کرۆیفیش بەم جۆرە جێبەجێ نەکرایە. بەڵام تایبەتمەندییەکەی ئێمە ڕووداوێکی مێژوویە پاش سەرکەوتنە گەورەکەی هۆڵندا، بە پێویستم زانی ئەم ڕووداوە مێژوویە لەسەر هۆڵندا هەوەم لەسەر گەورە ئەفسانەکەیان کە یۆهان کرۆیڤە بە تەفاسیل باسی کەین و قسەیەکی لەسەر کەین. تەبعەن بابەتەکەمان لەژێر ناونیشانی چییە؟ ئەمە بابەتێکی جیاوازی سپۆنسەریە حەز دەکەم بۆ خۆشتان ئیسفادەیەکی لێکەن. کاریگەری کرۆیف لەسەر سپۆنسەرەکان چۆنە؟ لە مۆندیالی ساڵی 1974 لە وڵاتی ئەڵمانیا، تەبعەن ئەو کاتە یۆهان کرۆیف گرێبەستی لەگەڵ کۆمپانیای پوما هەبوو. گرێبەستەکەی کرۆیف لەگەڵ کۆمپانیای پوما بوو، واتە هەموو ڕیکلامەکانی پۆما، هەموو تایبەتمەندیەکانی پۆما یۆهان کرۆیف سپۆنسەری ئەکرد و یۆهان کرۆیف ڕیکلامی بۆ دەکرد، بۆیە ئەمە تایبەتمەندیەکی گەورەی هەبوو بۆ کۆمپانیای پوما. بەڵام ئێمە پێچەوانەکەیمان هەبوو، پێچەوانەکەیمان هەبوو چی بوو؟ ئەدیداس درێسەکانی هەڵبژاردەی هۆڵندایە دروست دەکرد. کەواتە ئێمە سپۆنسەرێکی تایبەتمان هەیە بۆ یۆهان کرۆیف کە کۆمپانیای پومایە و هەروەها سپۆنسەرێکیشمان هەیە بۆ هەڵبژاردەی هۆڵندا کە ئەویش کۆمپانیای ئەدیداسە. لای هەمووشتان ئاشکرایە کۆمپانیا سپۆنسەرەکان زۆر گرنگی بە ڕێککەوتننامە سپۆنسەرەکانی خۆیان بۆ یانە و هەڵبژاردە و یاریزانەکان دەدەن بۆی کە پارێزگاری لەو مافانە بکرێت کە ئەبێ دەستەبەری کەن لە یاریزانەکەیا. ئەدیداس درێسەکانی هۆڵندای دروست دەکرد. تەبعەن ئەمە چۆن ڕێگە چارەی بۆ دۆزرایەوە؟ بۆ ئەو کاتە ڕێگە چارەیەکی مەزبوتمان نەبووە. ئێمە کرۆیفمان هەیە سپۆنسەری پومایە و هەروە هەڵبژاردەی هۆڵنداشمان هەیە سپۆنسەری ئەدیداسە. کەواتە بێت تەوازنێ ڕابگیرێ. ئەدیداس پۆما نایە لە ناو درێسەکەی هەڵبژاردەی هۆڵندایە بە تەنها سێتی کرۆیف دروست کا چونکە ئەو هەموو سپۆنسەرێکی کرۆیفی وەرگرتووە کرۆیف ئەبێ بەس ڕیکلام بۆ پۆما بکا نابێ ڕیکلام بۆ هیچ کەلوپەلێکی دیکەی وەرزشی بکا ئیتر ئەدیداسە نایکە هەر شوێنێکی ترە نابێت بیکا ئەو کاتە ڕێکەوتنەکان بەم جۆرە بووە ئەم کەسە تەنها دەتوانێت ڕیکلام بەو کۆمپانیا سپۆنسەریە بکا ئێ خۆ پوماش نایە درێسەکەی هەڵبژاردەی هۆڵندا دروست کا. ئێ ئەدیداسیش نایە لەسەر quality پۆما درێسەکەی کرۆیف دروست کا ئەی حەل چیە؟ ڕێگە چارە دۆزراوەتەوە بۆ کاتە کە من ئێستاش بۆ باسەکەم لە سەردەمی مۆدێرنە حەلەکە چۆن بەڕێوەچێ حەلەکە چی کراوە؟ بڕیار دراوە تەبان خۆتان نەزان درێسی ئەدیداس سێ خەتە سەر شانەکەی واتە ئەدیداس ئاڕمەکەی یاخود یەکێک لە ناسراوەکانی چییە سێ خەت لەسەر شانەکانی درێس دەبێتەوە تەواوی ستافی هەڵبژاردەی هۆڵندا هاتن درێسەکانیان بە سێخەتی ئەدیداس بڵاو بوانێ بەڵام لە درێسەکەی کرۆیڤە لەبەرئەوەی لۆگۆی ئەدیداسی پێوە نەمێنێ بەڵام ئەدیداس هەر خۆی دروستی کردووە ئەم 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 درێسانە و لە هەمان کاتدا بە حوکمی ئەوەی ئەدیداس سپۆنسەری هەڵبژاردەی هۆڵندایە نابێ پۆما تەداخول بکات لەم درێسە بۆیە حەلەکە چۆن دۆزراوەتەوە ئەدیداس خۆی حەلەکەی دۆزیەوە هاتووە چی کردووە هاتووە یەکێ لە خەتەکانی سەرشانی کرۆیفی لابردووە کرۆیف بە سێتێکی دووخەتیەوە واتە هەموو یاریزانەکانی هۆڵندا بە سێتێکی سێخەتیەوە یاریان کردووە لە مۆندیالە بەس کرۆیف لەبەر ئەو ڕێکەوتنەی کە لەگەڵ پۆما هەبووێت و ئادیداس سپۆنسەریان بووە بە بلوسێ بە درێسێکی دووخەتیەوە یاری کردووە و بەمەش کوردوتەنی نەشتوانە نە شیش بسووتێ نە کەباب نە پۆما گلەیی ماوە نە ئەدیداسیش گلەیی هەبووە و حاڵەتەکە لێرەوە بەڕێوە چووە بەڵام لە ئێستادا شتەکان ڕێکخراوە ئێستا ئێمە یاریزانمان هەیە سپۆنسەری کۆمپانیایەکی دیکەی هەیە یانەکەی سپۆنسەرێکی دیکەی هەیە ئەو تایبەتمەندیانە لا نادرێ ئەم گرێبەستە وەکو گرێبەستی یانەکە سەیرەکێ ئەم گرێبەستەش وەکو گرێبەستی یاریزانەکە سەیرەکێ لە نێو یاریگادا ئەم یاریزانە پابەندە بە پۆشینی درێسی یانەکەوانێ بۆیە دەبێت ڕیکلام و مارکێتین بۆ یانەکە و بۆ درێسە بکات کە یانەکەی خاوەنێتی، بەڵام لە دەرەوە ئازادە و ڕاستەوخۆ ئەو ڕێککەوتنانە جێبەجێکا کە خۆی لەگەڵ کەسی دیکەیا کردوێتی، کە خۆی لەگەڵ کۆمپانیای دیکەیایەتی، واتە لە دەروی یاریگا تۆ پابەند نی بەوەی ڕیکلام بۆ درێسی یانەکان کەی، کەواتە ئێمە ئێستا چەندەها یاریزانمان هەیە یانەکەی سپۆنسەرەکەی ئەدیداسە، بەڵام خۆی گرێبەستی لە یا لەگەڵ نایک هەیە یا لەگەڵ پوما هەیە بەڵام ئەوە نەماوە بڵێین وەڵا ئەمە چی ئەم گرێبەستی لەگەڵ پومایە هەیە ئەدیداس ئەمەی دروست کردووە ئەبێ ئەم خەتەی خۆی لاوە نەخێر ئەدیداس یاخود پوما یاخود نایک حەقی سپۆنسەری و حەق و هەموو مافێکیان هەیە بەسەر ئەو یانەیە کە هیچ لۆگۆ و هیچ شتێکی خۆیان دەستکاری نەکەن لە نێو یانەکەیا و ئەو یاریزانە دەبێت پابەند بێت بەو گرێبەستەی کە یانەکەی هەیەتی لە پۆشینی درێسەکە و بە پێچەوانەوە یاریزانەکەش لە دەرەوە ئازادە پابەند نییە بە گرێبەستی یانەکەوەی بۆ پۆشینی ئەو درێسانەی یانەکەی سپۆنسەری لەسەر کردووە و خۆی ئازادە لە هەموو ئەو گرێبەستانەی کە خۆی واژوو کردووە بۆ پۆشینی درێسەکەی بەڵام ئەمەیان ڕووداوێکی تایبەتە کە لە مۆندیالی ساڵی 1974 ڕوویاوە و بابەتەکە چی لاتەوە لەوە بووە کە کرۆیف ئەم جیاوازیەی بۆ دروست کرا و ئەمەش هەم دیوی مەزنی کرۆیڤە هەم بۆ تێگەیشتنێکە لەوەی کە کۆمپانیا سپۆنسەرەکان چی دەکەن لە بارودۆخی یانەکاندا. بابەتێکی دیکەی ئەمڕۆم ئەو. ژمارە و تایبەتمەندیانەیە کە ئەمساڵ لەسەر درێسی تیپەکان نووسراوە یا لەسەر درێسی یاریزانەکان نووسراوە کە بابەتەکەمان زۆر زۆر ئاشکرا لای هەمووتان. کۆمەڵێک نووسینمان هەیە یا کۆمەڵێک وشەمان هەیە لەسەر درێسەکان فیفا دایناوە کە تایبەتمەندی و یاریزانە دەردەخا کە ئێمە هەر لێرەوە یەکێکیان پێکەوە قسەیەکی لەسەر دەکەین و بابەتەکان ڕوون دەکەینەوە. یەکێک لەو بابەتانە Debut کە یەکێکە لەو لۆگۆیانەی کە لەسەر درێسی یاریزانەکان نووسراوە. ئەمە چییە؟ ئەمە تایبەتە بەو یاریزانەی بۆ یەکەم جار لە مێژوویاندا بەشداری لە یاریەکانی مۆندیال دەکەن کە یەکێک لەوانەش لاوێکی بەهرەمەندی وەکو لامین یاماڵ کە ئەم ئەمەی لێ نووسراوە هەموو ئەو یاریزانشی کە وەکو یەکەم جار بەشداریان کردووە ئەم ئەم Debut ە لە سەر درێسەکەیان دەنووسرێت. بابەتێکی دیکەمان هەیە کە ئەمە بە مانای یەکەم دەرکەوتنیە. نیشانەی کەلەپوور لە چی کە ئەویش بابەتێکی دیکەیە کە ئەمە بۆچی بەکاریەت یاخود بۆچی لەسەر دێت کە ئەمە لۆکا مۆدریچ یەکێکە لەوانەی کە ئەم ئەم جۆرە نووسینە لەسەر درێسەکەی نووسراوە ئەمە دەبەخشێتە ئەو یاریزانەی کە لە پێنج پاڵەوانێتی مۆندیالیان زیاتر ئامادەیان هەبووە دیارترین ئەو یاریزانانەشیان هەیە لیۆنێل مسی کریستیانۆ ڕۆناڵدۆ لۆکا مۆدریچ مانوێل نوێر یوتۆ ناگاتۆمۆ لە یابان لەسەر درێسەکانیان بە تایبەت واتە ئەم درێسە کە دروست کراوە ئیتر هەر شوێنێ دروستی کردووە ئەم لۆگۆ تایبەتی فیفای لی ئیریە بۆی کە شتەکە دیاریکراو بێ و گێلێرمۆ ئۆچوای گۆڵپارێز هەرچەندە ناوی لە لیستی شەش مۆندیالدا هەبووە بەڵام چونکە لە سێ دانەیاندا بە کردەی یاری کردووە ڕەنگە ئەم نیشانەیە نەپۆشێ ئێمە تا ئێستاش نازانین لە یاری کۆتایی لە سێم یاری مەکسیکا ئۆچوا بەشداری دەکات یان نا بەڵام تاوەکو ئێستا تیا نەماوە. نیشانەیەکی دیکەمان هەیە نیشانەی پێڵاوی زێڕین ئەمە چی ئەم پێڵاوی زێڕینە؟ ئەم نیشانەی پێڵاوی زێڕینە کە هاری کین یەکێک بۆ لەو یاریزانانەی کە ئەم نیشانەیە لەسەر درێسەکەی بە تایبەتی نەخشێنراو لەلایەن فیفاوە. ئەمە بۆ ڕێزلێنانە لەو یاریزانەی کە لە وەشانەکانی پێشوودا بوونەتە گۆڵکاری پاڵاوانێتیەکە وەک هاری کین، کیلیان مپاپێ، جەیمس ڕۆدریگێز. و هەروەها بابەتێکی دیکەشمان هەیە کە ئەمە گۆڵکارەکان ئەوانەی لە مۆندیالدا بوونەتە گۆڵکار و لەم مۆندیالەشا بەشداریان کردووە وەکو یاریزان ئەم هێمای پێڵاوە لەسەر درێسەکانیان نەخشێنراوە وەکو نیشانەیەکی گەورە لەوەی کە تۆ لە مێژووی مۆندیالەکاندا گۆڵکاریت هەیە بۆیە دەبێت درێست جیاواز بێت لە هاوڕێکانی دیکەت. نیشانەی دەستکێشی زێڕین دەستکێشی زێڕین چی ئەم بابەتی دیکە ئەمە و نیشانەیە کە لەسەر درێسی و گۆڵپارێزانە دادەنرێت کە پێشتر خەڵاتی باشترین گۆڵپارێزی مۆندیالیان بردوو وەک مانوێل نوێر ئیمیلیانۆ مارتینێز و هەروە تیبۆ کۆرتوا کە ئەم سێ یاریزانە بەهۆی ئەوەی کە دەستکێشی زێڕیان بردۆتەوە ئەو یاخود خەڵاتی تایبەتی مۆندیالیان بردۆتەوە بامان شێوە ئەو جیاوازیە لەسەر درێسەکانیان دەنەخشێنرێت. نیشانەی تۆپی زێڕین چییە؟ تایبەتە بەو یاریزانەی وەک باشترین یاریزانی وەشانەکانی پێشووی مۆندیال هەڵبژێردراون کە تەنیا لیۆنێل مێسی و لوکا مۆدریچ ئەم نیشانەیە دەپۆشن لەم مۆندیالەیە. دوو یاریزان ئەم نیشانەیان هەیە ئەویش کێیە؟ مێسی کە لە مۆندیالی 22 و لە مۆندیالی 2014 وەکو باشترین دیاری کراوە و هەروەها لوکا مۆدریچ کە لە مۆندیالی ساڵی 2018 وەکو باشترین یاریزانی مۆندیالەکە دیاری کراوە و ئەم وردەکاریانە وا دەکات درێسی یاریزانە ئەفسانەیەکان لە نێو یاریگادا جیاوازتر و پڕبایەختر دەربکەوێت کە مۆندیالی ئەو یاریزانانەیە کە بەو جۆرەیە کە ئەنجامیان داوە و هەروەها ئەتوانین بڵێین بازرگانێکی دیکەش لە پشت ئەم پارچە زێڕینانەوە هەیە کە بۆشی لە نێوان فیفا و تیپەکانی دیکە ئەنجامەدرێت کە بەپێی راپۆرتێکی The Athletic باسی لێوەکە ئەم نیشانە و پارچە زێڕینانەی سەر درێسی یاریزانان تەنیا بۆ جوانی نین بەڵکو بەشێکن لە لە ستراتیژیەتی نوێی بازرگانیکردن و هەروە لە کارتە وەرزشیەکانە بەکاردێت بۆ؟ لەبەروی جیاوازی هەمووان و لێکجیاکردنەوەیەک ڕوودەدات و گرنگترین زانیارەکانی چییە؟ جیانی ئەنفانتینۆی سەرۆکی فیفا و مایکل ڕۆبن بەڕێوبەری کۆمپانیای فانەتیکس و هەروەها خاوەندی براندی تۆپس ڕێکەوتون کە ئەم نیشانانە دوای کۆتایهاتنی یاریەکان لە درێسی یاریزانەکان بکرێنەوە. دواتر ئەو نیشانانە دەلکێنرێن بە کارتە بازرگانیەکان و تزکارەکان و یاریزانەکان واژووی لەسەر دەکەن بۆی بە نرخێکی خەیاڵی ئەمانە بفرۆشرێن و تایبەتمەندی لێ وەربگرێ یەعنی ئێستا تۆپی پێ بزنزێکی زۆر زۆر گەورەیە و هاوڕێیانیشم لە گەشتەکانی کاژمێر یەک کاژمێر یەک و کاژمێر حوتە وردەکاریەکیان بۆ باس کردوون لەسەر سپۆنسەری داهاتەکان لە مۆندیالە. عنی تێبگەن لەوەی چ بازرگانێکی گەورە بەم یاریزانانەوە کە کاتێک ئەم موچەیە دەدرێت بەم یاریزانانە ئەم پارە زەبەلاحە دەدرێت بەم یاریزانانە ئێوە بزانن داهاتێکی هێندە زەبەلاحی لێوە پەیدا دەکرێت بۆی حەقی خۆیانە یاریزانە و موچە زۆرە وەربگرێت نەک ئێمە بڵێن فلان کەس سانیەیەکە ئەوەندە دۆلار وەرەگرێ و ئەوەندە دۆلار ئەی کاکە ئەزانی تۆ ئەم یاریزانەش لە سانیەیەکا چەندەها دۆلاری پێ پەیاکرێ چەندەها تی ئەویش هەر وەرگرێ. یاریزان چەندە مووچە وەربگرێ هێشتا قەرەبوو یاخود پاداشتی هەموو ئەو بازرگانیانەوە نییە کە پێی ئەکرێ. چونکە زۆر زۆر لەوە گەورەتر بازرگانی پێ ئەکرێ و زۆر زۆر لەوە گەورەتر داهاتی پێ پەیا ئەکرێ. کۆتایی سەردەمی بانینی ئەم هەنگاوە وەک ئامادەکارییەک دێت بۆ ساڵی 2031 کاتێک گرێبەستە مێژوویەکەی فیفا لەگەڵ کۆمپانیای پانینی ئیتالی کۆتایی دێت و دەچێتە قۆناغێکی نوێی بازرگانیەوە ئەنجا فیفا بیر لە پارەی دیکە دەکاتەوە پای بکە ئیتر دوایەوە چۆن دەیکا ئەو بابەتێکی ترە کێشە تەکنیکیەکانمان چین؟ ئەم نیشانانە دوای یارەکان لێکرێنەوە بۆی درومانیان گەرمی جێگیر نەکراون بەڵکو تەنیا بە چەسپ لکێنراون ئەمەش وای کردووە لە کاتی یارەکان هەندێکیان بکەون وەک ئەوەی بەسەر ئەندی ڕۆبرتسنی کاپتنی سویددا ها و هەروەها پاتریک بیچی گۆڵپارێزی ئوسترالیا هات. نرخە خەیاڵیەکان، ئەم کارتە دەگمەنانە وەک زێڕی لێ دێت، بە نمونە لە ئازاری 2025 کارتێکی نیشانەی یەکەم دەرکەوتنی یاریزانی پۆڵ سکینز بە زیاتر لە 1.11 ملیۆن دۆلار فرۆشرا. شارەزایان پێشبینی دەکەن کارتەکانی مێسی و ڕۆناڵدۆ ژمارەی پێوانەیی بشکێنن، چونکە ئەمە کۆتا مۆندیالی ئەم دوو یاریزانەیە. تەبعەن درێسەکان دائەنرێتەوانێ، ئیتر دوایی ئەم ئەم درێسە بەچی ئەفرۆشرێتەوە و چۆن ئەکڕێ ئەوە بێت چاوەڕێکی ژمارەکەی کەین و هەروە ئەم درێسانی کە ئەم نیشانانەی پێوێ بە هیچ شێوەیەک لە بازارەکانە بۆ فرۆشتن نییە و بەردەست نابن. بۆیە بە نرخێکی خەیاڵی بکرێتە بازاڕ، واتە بەو جۆرەی کە هەیە بە هیچ جۆرێک بۆ فرۆشتن نییە و بەردەست نابن، ئەوە تەنها بۆ یاریزانەکان و دواتر دەبنە پارچەی دەگمەن لەلایەن کۆکەرەوەی کارتە گرانباهەکانەوە و جارێکی دیکە لە بازاڕەکانا بەکاردێنرێتەوانێ کە ئەمەش بابەتێکی دیکەیە لەسەرەوەی کە تێبگەی لەوەی کە ئەم هەموو تایبەتمەندی و گۆڕانکاریە لە درێسی یاریزان و مۆندیال و سپۆنسەر و ئەمەی کە ئەکرێ و چیە و چی چی ئەگوزەرێ و جارێکی دیکە کە بڵاوی دەکەینەوە دەڵێن یاریزانێک ئەوەندە موچە وەردەگرێت یاریزانێک ئەوەندە پارە وەردەگرێت تۆ لێت نەبێتە شتێکی زۆر زۆر گەورە بۆ خودی یاریزانەکە، بەڵکو دڵنیابە لەوەی یاریزانەکە ئەو پارەی کە لێوەی پەیدا دەکرێ و ئەو پارەی لێوەی بەرهەم دەێنرێ دووقات و سێقاتە بەرامبەر ئەو مووچەی کە خۆی وەردەگرێ ئەگەر زۆر زیاتر نەبێ. تۆپی پێ بەرەو ئەم بازرگانیە گەورەیە هەنگاوی هەڵگرتووە و لە داهاتووشا بازرگانیەکان زۆر زۆر گەورەتر و گەورەتر و گەورەتر و ڕەنگیشە یاریەکان زۆر زۆر زیاتر بێت، پاڵەوانتیەکان دەستکاری بکرێت، هەڵبژاردەی تر زیاکرێت زیاناکرێت، ئەمە بابەتێکی ترە. تەبعەن ئەمە ئەو بابەتانە بوو کە هەم بابەتەکەی کرۆیف لە مۆندیالی 974 وەکو شتێکی جیاواز و هەم بابەتی ئەم بازرگانیکردن بە درێسی یاریزانەکان و دواتر فرۆشتنەوەی وەکو بابەتێکی دیکەی جیاواز ئەمڕۆ لە بڕگەی مۆندیال شۆیا بۆمان ئامادە کردم. تەبعەن دەچمە سەر تەوەرێکی دیکە، تەبعەن تەوەری کۆتاییم ئەوە باسکردنە بێ لەوە سەری ئەوەی بۆچی یاریزانی ڕەشپێست لە هەڵبژاردەی ئەرجەنتینا نییە. بەڵام پێش ئەو تەوەرە ئەمەوێ باسی چیتان بۆ بکەم، من باسی ئەوەتان بۆ دەکەم کە زۆرمان وتووە لەبارەی ئەوەی کە هەڵبژاردەی ئێران هەڵبژاردەیەکی زۆر غەدرلێکراوە لەم مۆندیالە و هەڵبژاردەیەکە بەڕاستی ئەو تایبەتمەندیانەی بۆ هەڵبژاردەکانی دیکە لەبەرچاو گیراون بۆ هەڵبژاردەی ئێران لەبەرچاو نەگیراوە. ئەمەش نیگەرانێکی زۆری بەسەر ئەم هەڵبژاردەیەدا کێشاوە و تەنانەت ئاستی یارییەکەمیشی بەرامبەر بە نیوزلەندا بەڵگەیەکی حاشا هەڵنەگر بوو کە ئێران بۆچی بەو خراپیە بەرامبەر بە نیوزلەندا دەرکەوت و ئەم کاریگەریانە چەندە دۆخی خراپی بۆ هەڵبژاردەی ئێران دروست کردووە و چی گاریگەریی لەسەر ئەم هەڵبژاردەیە دروست کردووە، ئەگینا دە جاری تر دووبارە بێتەوە بڕوا بکەن ئێران بە جیاوازی زیاتر لە گۆڵێکیش تیپی ئەوەی لە نیوزلەندا بەرێتەوە. بەڵام کاریگەرییە خراپەکان و ڕەفتارە نەشیاوەکان وای کردووە کە ئێران بەم دۆخە بڕوا. یاریکردن لەسەر خاکی دوژمن. تەبعەن ئێران خۆتان چاک دەزانن کە لەوەی کە. چەندە نارەحەتی دەچێژێ لە کۆی بەشداریکردنی لە مۆندیالە و بۆ ئەو کێشەی کە ئێستا لەگەڵ ئەمریکا و لەگەڵ ئیسرائیلایەتی و ئەو جەنگەی کە لە ماوەی ڕابردوو لە نێوانیانە بوو. بابەتەکە لەسەر چاونیشانیشە لەسەر یاریکردن لەسەر خاکی دوژمن کە شوێنی مانەوەی هەڵبژاردەی ئێران لە شاری تیخوانای مەکسیکە، واتە ئێران لە ئەمریکا نامێنێتەوە. لە ئوتێلی ماریۆت کە تەنیا 240 کیلۆمەتر لە یاریگای لۆس ئەنجلسی ئەمریکاوە دوورە، میوانداری هەڵبژاردەی ئێران دەکات. دەوروبەری ئوتێلەکە بەربەستی ئەمنی توند تەنراوە، پۆلیس و پاسەوانی نیشتیمانی مەکسیک بە چەکەوە پاسەوانی دەکەن، ڕێگەش بە کەس نادرێت بچێتە ناو ئوتێلەکە مەگەر مۆڵەتی تایبەتی هەبێ. واتە سجنێکی زۆر جوان بۆ یاریزانانی ئێران لە کۆی بەشداریکردنی لە مۆندیالا دانراوە، لە کاتێکدا ئەم یاریزانانە بە هەموو پشکنینەکانا تێپەڕیون و هەموو گیانیان پشکێنراوە و هیچ مەترسییەکیان لەسەر نەماوە و هیچ کەرەسەیەکیان پێ نییە کە تۆ مەترسیان لەسەر دروست بێ، بەڵام ئێشتا ئەمان تەوق دراون، سجنێکی موحتەرەمیان بۆ دروست کردوون و بەم جۆرە مامەڵەیان لەگەڵدا دەکرێت. بەڵام خۆی بابەتەکە لێرە لەوەیە کە ئێران سەرباقی و کێشانێر هەبوو مسر بوو لەسەری بەشداری مۆندیال بکات واروە هاندەران ئاماژە بۆ دەکەن کە بارودۆخێکی نادادپەروەرانە بەسەر تیپەکەدا سەپێنراوە کە گرنگترینیان ئەمانەن. ئێران ناچار کرا کە بنکەی مەشقی لە ویلایەتی ئەریزۆنیای ئەمریکاوە بۆ مەکسیک بگوازێتەوە. بۆ ئەمە ئەڵێ حکومەتی ئەمریکا ڤیزەی بۆ 11 بەرپرس و ئەندامی ستافی هونەری ئێران دەرنەکردووە کە ئەمە پێشتریش پێمان وتن و کۆتوبەندی گاتی ئەمریکا داواکاری ئێرانی بۆ گەشتن بە یاریگاکان دوو ڕۆژ پێش یارەکان ڕەت کردوێتەوە و تێیدا بە هەمان شێوە تیپەکەی ناچار کردووە ڕاستەوخۆ دوای یارەکان دەبێ بگەڕێنەوە خاکی ئەمریکا بەجێ بڵن کە دوای یارەکەی نیوزلەنداش ڕاهێنەری ئێلام بە فەرمی داوایەکی پێشکەش کرد و بە بەرپرسانی فیفاشی وت لەوەی کە تیپەکەی پێویستی بە cover ە و پێویستی بە چاکبوونەوەیە، recovery یان پێویستە، بۆیە پێویستەکا کە لە ئەمریکا ئەمشەو بمێننەوە بەیانی بگەڕێنەوانێ. ئەگەر چی دوای یارەکە جیانی ئەنفانتینۆش چوو بۆ لای یاریزانەکانی ئێران و پێی وتن ئێوە تەحەدایەکی گەورەتان کردووە کە سەر ڕای و نەهامەتیانە هاتوون لە مۆندیالدا بەشداریتان کردووە، بەڵام کۆی گشتی بابەتەکە بابەتێکی خراپ بوو لەوەی کە جارێکی دیکە ڕێگەیان نەدا لەوەی ئێران بەم جۆرە ڕەفتار کا بەڵکو ڕاستەوخۆ گەڕایەوە بۆ ماندووبوونەوە یاریزانەکان گەڕایەوە. هیدایەت مونبینی سکرتێری یەکێتی تۆپی ئێران ئەڵێ سکاڵا تۆمار دەکەین. سکرتێری گشتی فیدراسیۆنی تۆپی ئێران ناڕەزایی خۆی دەربڕی و ڕایگەیاند کە سکاڵا لە لای فیفا تۆمار دەکەن. ناوبراو وتی نابێت تۆپی پێ هێزی خۆی لە پێناو سیاسەت لەدەست بدات، ئەم ڕێکارانە کاریگەری نەرێنیان لەسەرمان هەیە، بەڵام ئێمە بە کبریای ئێرانییەوە بەسەر ئەم کێشانەدا سەردەکەوین. و هەروەها عەلی ئیسلامی کە 50 ساڵە لە ئەمریکا دەژی دەڵێت ئەمە کاریگەرترین ساتی ژیانمە کە دوای 50 ساڵ جارێکی دیکە تیپی وڵاتەکەم دەبینمەوە پێیان دەڵێم کە دەزانین دۆخەکە قورسە بەڵام ئێوە کارێکی مەزن ئەنجام دەدەن و لە لایەکی ترەوە هەندێک لە هاندەران ترسی ئەوەیان هەیە کە بۆی پشتگیریکردنی تیپەکە لەلایەن ئێرانیەکانی تری دانیشتوی ئەمریکاوە ڕووبەڕووی کاردانەوەی خراپ ببنەوە، چونکە ئەوان دووپاتی دەکەنەوە کە تەنیا لەبەر خۆشەویستیان بۆ تۆپی پێ و یاریزانەکان لێرەن نەک بۆ سیاسەت. واتە ئێمە دەبێت لەوە تێبگەین کە ناکۆکیی زۆر هەیە و بابەتی ئێران ئەمان پشتگیری تیپی تۆپی ئەم وڵاتە ئەکەن، بەڵام هەنێک هەیە هەر بە هەڵە لێکدانەوەی بۆکە پێیان وایە ئەم تیپە نوێنەری حکومەتی ئێرانە بەشداری کردووە لە مۆندیالدا و پێیان وایە کە تۆ لایەنگری ئەو کەیتر وەکو وایە تۆ لایەنگری ئەم حکومەتەت کرێت تەوان ئەم بیرکردنەوە غەڵەتانە زۆر زۆرە وەکوی چۆن ئێستا پێی وایە تۆ گەر لایەنگری یاریزانێ بکەی تر تۆی تر تەواو ئەمە لە ڕەسەناتی لە مشتی لاداوە کابرا ئێستا بۆ نمونە ئێمە ئەگەر لایەنگریە بۆ هەڵبژاردەی عراق کەین هەڵبژاردەی عراقمان خۆش بێ لەبەر یاریزانە کوردەکان بێ لەبەر خۆشویستنێکی تایبەت بێ تر ئەو ئەیباتەوە سەر ڕژێمی بەعس و ئەیباتەوە سەر کیمیاباران و ئەیباتەوە سەر ئەنفال و ئەیباتەوە ئیتر وەکو وی بڵێی کە سبەی شەو کە یاریەکەن لەو لاوە عودەی تاکشوبی ڕاستی عێراق بێ و لەو لاوە سەدام حسێن هجومی عێراق بێ و یعنی نازانم یعنی بابەتەکان زۆر زۆر بەلا ڕێدا دەبرێن زۆر بە ئاڵۆزی بۆ دروست دەکرێت لە کاتێکدا ئێمە بە هیچ جۆرێک ئەگەر بێڕێزی بە یاریزانەکانی کورد بکرێت لە هەڵبژاردەی عێراق، ئەگەر ڕێز لە یاریزانەکان وەکو پێویست نەگیرێ، ئەگەر کاتێک کە عێراق ئەیباتەوانێ، بۆ نموونە کابرا دانیشێ ئاڵایەک بێنێ بە دڵی خۆی نمایشی کا، بەڵام ڕێگە بە یاریزانە کوردەکە نەدرێ ئاڵای کوردستان بێنێ و جیاوازی بکرێ لەوەی نەیەڵن لەگەڵ هاوڕێکانیانە بە کوردی قسە بکەن و ڕێگری مانەوەیان لێ بکرێ و یەعنی ئەم تەنگ و تەژانەیان بۆ دروست کرێ. ئێمەش وەڵا 100% هاوکار هاوڕێتانین و 100% لەگەڵ بۆ چوونەکەی ئێوەین و پێمان وایە ئەمە غەدرمان لێکرێ و ئەمە هیچ نیشاندانی ناسنامەی ئێمە نیە چونکە ئێمە لە عێراقی فیدراڵین لە وڵاتێکان کە کورد و عەرەب و تورکمان و هەموو نەتەوەکانی تێدا. ئەگەر ئەم ڕێگریانە لە یاریزانە کوردەکان بکرێ وەڵا ئێمەش 100% لەگەڵتانە هاوکارین و هاوڕێین و هاوهەڵوێستین لەوەی کە بە هیچ جۆرێک بیرمان لە بردنەوەی عێراق نەبێ و بیرمان لە بردنەوەی هەڵبژاردەی نەبێ بۆ لەبری ئێمە بێڕێزی بە کلتور و نەتەوایەتی خۆمان ئەکرێ. بەڵام کاتێ هەموو ئەم ئازادیانەمان پێ درابێ و دەرفەتێکی گەورەمان هەبێ بۆی هاوڵاتیەکی ئەم نیشتیمانە، هاوڵاتیەکی ئەم کوردستانە، کەسێکی کوردی دەرفەتی ئەوەی بێتە بەردەم بجێتە یانەیەکی جیهانی یاریکا لە گەورەترین بۆنەی جیهانیا یاریەکە، گەورەترین بۆنەی جیهانی، لە بەناوبانگترین بۆنەی جیهانیا یاریەکە و دەرفەتی ئەوەی هەیە کە بگاتە گەورەترین شوێن لە جیهانا، بۆچی ئێمە پێمان ناخۆش بێ؟ وەڵا پێشمان خۆشە و دەرفەتیشی هەینە. ئەوەتا ئێمە ئۆندافیش بۆ ئەڵمانیا دانیشینەکە، ئێ خۆ کاکە گیان گەر تۆ قەزێ بێیتە سەرۆ ئەم هەموواندەرە ئینگلیسەیە، ئێ خۆ زان ڕێکەوتننامەی سایکیس بیکۆ ئەم ڕێکەوتنانە چیان لە دابەشبوونی خاکی کوردستان کردووە؟ تۆ وا زانی عەرەب هاتووە کوردستانی دابەش کردو و سنووری عێراق و ئێران و ئەمەی جیا کردۆتەوانێ؟ تۆ پێویستە کا بچی مێژوو بخوێنیتەوە ئەگەر ڕاست دەڕۆی بڕۆ ئەسڵی بابەتەکە بخوێنەرەوانێ بزانە لە ڕێکەوتنی کێیە ئەم کوردستان ئەم خاکە ئاوا دابەش بووە ئەم سنووری عێراق و سنووری تورکیا و سنووری ئێران و سنووری سووریا بۆ دابەش کراوە ئەگەر تۆ ئەتەوێت لە ئەسڵیا لەبەر خاک ڕقت لە شوێنێ بێ یاخود بەرامبەری شوێنێ بۆ سیتەوانێ بڕۆ لەسەر ئەسڵی دابەشکارەکە بزانە کێ هاتووەمانەی دابەش کردووە. بزانە کێ هاتووە ئەم لێکترازانەی دروست کردووە بە پێی ئەوە ڕق هەڵگرە بۆیە من دایم یعنی لەو مناقەشاتانەیە دایم لەگەڵ هەچ کەسێکا مناقەشەی بابەتم کردبێ بڕوا بکە شارەزای لێی نەبووە هەر وەکو شتێکی باو هەر هاتووەتە مێشکی هەر لە خۆ وتووتی وتووتی ئامە وای کرد و وای کرد و وای کرد کاکە تۆ ئەگەر قەزێکەت خاکە ئەگەر بابەتەکە پەیوەندی بە خاک بڕۆ بزانە کێم دابەشبوونەی کردووە بەڵام ئێمە کۆمەڵێ شتی دیکە ئێمەش حەزمان بە وڵاتی خۆمانە بەڵام ئێمە کۆمەڵێ شتی دیکە لەبەر چاوەگرین کە بۆ هاوزمانەکانمان و هاونیشتمانەکانی خۆمان ڕۆیە وکە هیچ شتێک هەبوو لەوە گەورەتر کە یاری بەرامبەر بە بۆلیڤیا کۆتایی هات ئاکام هاشم و هاوڕێیانی ئاڵای کوردستانیان لە نێو خاکەکە لە نێو خاکی مەکسیکدا بەرز کردەوە. چ شتێک لەوە گەورەتر بوو؟ کێ ڕێگری لێکرد؟ ئەزانی چ ناسنامەیەک و چ نیشاندانێکی گەورە بوو بۆ کورد و کوردستان؟ تۆ دەبینیت ئاڵا ئاڵا بەرزکردنەوەی نامۆ فازیل چەند گرنگی هەیە لە نێو یاریگاکانە؟ تۆ چۆن ئەتەوێ ڕێگری یعنی تۆ ئەتەوێ ئەوەندەی تر هەستەکەمان داخرێ ئەونەی تر بێهیوا بین لە نیشاندانی ئاڵاکەمان و زین دوایەوە خەڵک ئەپرسێ ئەم ئاڵایە کوێ بۆ مە پێڵە نەمە کوردستان و زیاتر کوردستانە ناسی زیاتر کوردە ناسێ ئای تۆ تێوێ ئێمە ڕێگریشمان لەوە هەبێ یاریزانێکمان نەچێتەوە ئێمە چیە کوردە نەچێتەوە پشتگیری نەکەین ئێخۆ ئەو بەرزکردنەوەی ئاڵایەشمان نابینی ئەو ناساندنە گەورەی جیهانیشمان نابینی لەبەرەوە ئەزیزەکان کاتێک ڕەخنە دەگرن کاتێک بابەتێک باس دەکەن هەوڵ بدەن بزانن لە کوێ ئەم بابەتی ڕەخنەی سەرچاوە دەگرێت. بابەتێکی دیکەم هەیە بابەتێکی سەرنجڕاکێشە بۆچی یاریزانی ئەرژەنتینی یاخود یاریزانی ڕەشپێست لە ڕیزی هەڵبژاردەی ئەرجەنتینا نییە تەبعەن با تێبگەن لەوە ئەرژەنتین هیچ یاریزانێکی ڕەشپێست تێیدا یاری ناکا بەڵام کۆمەڵێ هۆکار لە پشتیوێتی ئەمە شتێکی بە ئەنقەست نییە یعنی بە نمونە تابیای سەرۆکێکی تۆپی ئەرجەنتین یاخود سکالۆنی ڕایەنەر یاخود بابەتێکی دیکە بوترێت لەوەی کە بە هیچ جۆرێک نابێت یاریزانی ئەرجەنتینی لە ڕیزی یاریزانی ڕەشپێست لە ڕیزی هەڵبژاردەکەی یاری بکە بەم جۆرە نا یعنی یعنی بڵێن وەڵا ئەرجەنتین عنسوریەت ئێمەی تێدا بەڵام بێگومان ڕووداوگەلێکی گەورەی لە پشتە با پێکەوە باسی کەین. بۆچی ئەرجەنتین یاریزانی ئەسمەر ڕەشپێستی تیا نییە؟ لە ساڵی 1982 یاریزانی ڕەشپێست لە ئەرجەنتیندا بوونی نییە. سێ یاریزانی ڕەشپێست لە مێژووی هەڵبژاردەی ئەرجەنتینا بەشداریان کردو ئەوانیش کێن؟ هیکتۆر بالی، ڕامۆس دێلگادۆ و هەروەها ئەلیخاندرۆ. و لە کاتێکدا ئەمەی کە باس دەکرێ لە ساڵی 1800 واتە سەرەتای سەدەی 19 دەستپێکی سەدەی 19 یەک لەسەر سێی دانیشتوانی خاکی ئەرژەنتین بریتی بووە لە ڕەشپێستەکان واتە لە ساڵی 1800 ئەگەر ئەرجنتینی بکردایە بە سێ بەشەوانێ یەک بەشی ڕێکی تەنها ڕەشپێستەکان بوون لە وڵاتی ئەرژەنتیندا. تەبعەن بابەتەکە چۆن ئەم پلانە جێبەجێ کراوە چۆن بەرەو ڕێوە چووە دەچمە گرافیکی دواتر کە ڕوونکردنەوەی زیاتری لەسەر بێ لەوەی کە ئەمە بەرنامەجێ بووە کە وڵاتی ئەرجەنتین جێبەجێی کردووە و ئەرجەنتین هەدەفی بووە لەوەی کە وەکو وڵاتێکی سپی پێست بناسێنرێ و بەدەر بێ لە ڕەشپێستەکان کە ئێستا وردە وردە دەچینە سەر بابەتەکانی دیکە. لە دۆمینیگۆ سارمێنتۆ کە سەرۆکی ئەرژانتینی وەرگرتووە لە ساڵی 1866 تاوەکو 1874 واتە تەنها ماوەی 6 ساڵ سەرۆکی ئەرژەنتین بووە. ئەمە چی کردووە چ پلان تامان پلانە گەورەکە لێرەوە جێبەجێ بووە لەمەوە بە گەورەی پلانەکە جێبەجێ بووە بە ملیۆنان ئەوروپی لە ئەوروپا و بە تایبەتی لە ئیتالیاوە هاتوون کۆچیان کردووە بەرەو ئەرجەنتین لە وڵاتی ئەرجەنتینا نیشتەجێ بن چونکە ئەرجەنتین کۆمەڵێک خاکی بە پیتی و بازرگانێکی تایبەتی تیاکرێ کە ئەم ملیۆنان ئەوروپیا هاتوونەتەوێ نەوەیان خستۆتەوە گەر ئێستش دیقەتتان نابێ باپیری کۆمەڵێ لە یاریزانەکان ئێستش زۆرێک لە یاریزانەکانی ئەرجەنتین باپیریان باپیرە گەورەیان نەنکیان ئیتالیە یا وڵاتێکی دیکەیە ئێستش ئێستش باپیری لیۆنێل مێسی ئیتالیە ئیتالیە کۆچی ئەرجەنتینی کردو لێەوەی تر خۆ نەگەو ئێمە بڵێن وەڵام مێسی ئیتالیە نەخێر مێسی ئەرجەنتینیە تەنانەت دەشتوانرا بەوەی باپیری ئەوانەی ڕەگەزنامەی ئیتالی ژوەر بگرێ مێسی تەر بەوەی کارکردنیشی لە ئیسپانیا توانی ڕەگەزنامەی ئیسپانی ژوەر بگرێ بەڵام مەبەستەکە لێرە چییە؟ ئەو ملیۆنان ئەوروپیەی کە هاتوونەتە خاکی ئەرجەنتینەوانێ دواتر نەوەکانیان خستۆتەوە بۆیە کاتێک ئەم یاریزانە دەچیتەوە سەر باوباپیریان سیرەکەی باوباپیریان ڕەسەنایەتی ئەو وڵاتە نییە بەڵکو هاوڵاتیەکە لە وڵاتێکی دیکەوە هاتووە کۆچی ئەرجەنتینی کردووە کە لە کۆتایی سەدەی 19 ڕەشپێستەکان بۆی ئەم هاوردەکردنەوانێ و بەهۆی ئەوەی کە هەمیشە خراونەتە بەری جەنگ و خراونەتە بەری یعنی لە کاتی جەنگەکان هەمیشە خراونەتە بەری پێشەوانێ و چەوسێنراوەتەوە چونکە ئامانج لێ هەبووە ئامانجەکە لەم سەرۆکەوە دەستی پێکردووە لەوەی کە ڕەشپێست لەم وڵاتەدا بوونی نەمێنێ ڕەشپێستەکان لەم وڵاتەدا بوونی نەمێنێ چی بووە لە کۆتایی سەدەی نۆزدەیە واتە کۆتای ئەستەغان دوای ئەو پلە تایبەتی دوای ئەو پلانەی کە سارمینتۆ جێبەجێی کردووە لە وڵاتێکی 4 ملیۆن کەسیە ژمارەی ڕەشپێستەکان کەم دەبێتەوە بۆ تەنها 5000 کەس واتە پلانەکە بە شێوەیەکی سەیر داڕێژراوە و پەیڕەو کراوە لەوەی کە ڕەشپێست لەم وڵاتەدا بوونی نەمێنێ گرافیکی دواتر کە باس لە چی ئەکا؟ باس لەوە ئەکا لە دەستپێکی سەدەی 20 واتە لە دوای ساڵی 1900ەوە ئەرژەنتین تەبعەن ئامانجەکەیان پێکا ئەرژەنتین بە فەرمی خۆی وەکو وڵاتێکی سپی پێست ناساند. تەبعەن لە هەڵبژاردەکانی ئەمریکای باشوور ئەم تایبەتمەندیی ئەرجەنتینە. ئەرجەنتین پاش ئەو هاوردەکاریانەی کە کردی لە وڵاتانی ئەوروپا و ئەو سپی پێستانەی هێنایە ئەوێ و لەوێ دانیشتن و نەوەیان خستەوانێ و ڕەشپێستەکان چەوسانەوەیان بەرکەوت و عەزێت دران و بەر ناڕەحەتی کەوتنەوانێ وای لێهات ئەرجەنتین لە دەستپێکی 1900 لە دەستپێکی سەدەی 20 واتە لە دوای ساڵی 1900 بە شێوەیەکی فەرمی ناسنامەی خۆیان وەکو وڵاتێکی سپی پێست لە کیشوەری ئەمریکای باشوور کە ئەمە شتێکی نامۆ بوو ڕاگەیاند و ئێستا ژمارەی ڕەش پێستەکان لە ئەرجەنتیندا تەنها ماوەتەوە 300 هەزار کەس کە لە 300 هەزار کەس تێناپەڕێت لە کاتێکدا ژمارەی دانیشتوانی ئەرجەنتین بریتییە لە 6 ملیۆن کەس. یاخود 46 ملیۆن کەس 46 ملیۆن کەس بەڵام ژمارەی ڕەشپێستەکان لە ئەرژەنتینا لە 300 هەزار کەس تێناپەڕێ لە کاتێکا ئەم ڕەشپێستانە خاکی ئەرجەنتین بکەی بە سێ بەشەوە لە سەرەتای سەدەی 19 ئەمان بەشێکی گەورەی ئەرجەنتینیان پێگەنابوو بەڵام حکوم بەڕێوبەرانی ئەم وڵاتە قوبوڵێتی ئەمەیان کردووە کە ئیتر وردە وردە بیکەنە وڵاتێکی سپی پێست و ئامانجەکەیان پێکاوە و ئەمەش هۆکارە بۆی کە هیچ یاریزانێکی ڕەشپێست لە ڕیزی هەڵبژاردەی ئەرجەنتینا ناو ناهێنرێ یاخود نابینرێ بۆ ئەوەی کە ڕەشپێستەکان لەم وڵاتەیا زۆر کەمن لە کاتێکدا وەک دەبینن بە پێچەوانەوە ئێمە لە بەڕازیل و کیشوەری ئەمریکای باشوور ئەم هەموو ڕەشپێستەمان هەیە هەمان ئەو دۆخەی بەسەر ئەرجەنتین هاتووە بە بەسەر بەڕازیل هاتووە بەسەر چیلی هاتووە بەسەر کۆڵۆمبیا هاتووە بەسەر ئیکوادۆر هاتووە بەسەر هەرەمیان هاتووە بەڵام ئەم سیاسەتەی ئەرجەنتین پەیڕەوی کردووە هیچ شتێکی هیچ کەسێکیان پەیڕەوی نەکردووە بۆیە لە دواهەمین یاریزانی ڕەشپێست کە لە ڕیزی هەڵبژاردەی ئەرجەنتین یاری کردووە دەگەرێتەوە بۆ ساڵی 1982 و ئێستا ڕێژەکە هێندە کەم بۆتەوە هێندە کەم بۆتەوانێ کە قورسە لە داهاتوویەکی نزیکیشا ببینرێت یاریزانێکی ڕەشپێست. لە ڕیسی هەڵبژاردەی ئەرجەنتیندا یاری کرد. ئەمەش بابەتێکی دیکەی ئەمڕۆ بوو کە بۆم باسکردن. دەچمە سەر کۆتا تەوەر و کۆتا بابەت کە قسەی لەسەرکەین بابەتی مێرکاتۆیە. تاوان ئێمە وتمان ڕووداوەکانی ڕۆژیش بۆ ئێمە گرنگیە و بە تایبەتی کە ئێمە باس لە مێرکاتۆ دەکەین کە ئێستا ئێمە لە دۆخی مێرکاتۆیان ئەگەرچی سەرقاڵی مۆندیالین بەڵام هەنێتیانە خەریکی خۆنوێکردنەوەن و خەریکی خۆڕێکردنەوەن و خەریکی پارێزگاریکردن لە یاریزانەکان. بایرن میونخ دەیەوێت مووچەی مایکڵ ئۆلیسێی فەڕەنسی بەرز بکاتەوە پاش ئەو دەنگۆیانەی کە لەسەر داهاتووی ئۆلیسێ بڵاو دەبێتەوە و دەوترێت ئەگەرچی ڕیاڵ مەدرید ڕەتی کردۆتەوە کە هیچ گرێبەستێکی فەرمی پێشکەشی ئۆلیسێ کردبێ، بەڵام دەوترێت لە نێو بازاڕی مێرکاتۆیە ئۆلیسێ چاودێریی زۆری لەسەرە لەلایەن هەردوو یانەی پاریس سانجێرمان و ڕیاڵ مەدریدەوە بۆی کە دەستەبەر بکرێت تواناکانی و دەشوترێت ڕۆژی دووشەمە یانەی بەرشەلۆنە surprise ێکی بە سەرۆکایەتی لاپۆرتا. ئیتر surprise ەکەی چیە ئێمە نازانین، بەڵام ئەوەی کە لە بازاڕا باس دەکرێت ئۆلیسێ لەلایەن ڕیاڵ مەدرید و پاریسەوە چاودێری ئەکرێت، بۆیە بایرن ئەگەرچی گرێبەستی ماوە هیچ کێشەیەکی نییە لەگەڵ ئۆلیسێ، هاتووە مووچەکەی ئۆلیسێ بەرزتر دەکاتەوە. بۆ؟ لەبەر ئەو چاوە زۆرەی لە بازاڕا لەسەریەتی ئەوێ پارێزگاری لە یاریزانەکەی کا و هیچ کەس نەتوانێت هەڵخەڵەتاندن بۆ ئۆلیسێ بکات. مانچستەر یونایتد و لیڤەرپوڵ چاودێری نمیچیای یاریزانی بروسیا دۆرتمۆند دەکەن. تەبعەن خۆتان ئەزانن ناوەندێگەیە کە من لە پێکهاتنی تەشکیلەکەشا بۆم باس کردن کە نمیچیا بە ئاستێکی زۆر بەرزەوە دەرکەوتووە لە ناوەندی ئەڵمانیایە و ئاستێکی زۆر زۆر بەهێز پێشکەشەکە و بۆ زانیاریشتان ئەم یاریزانەش یەکێکە لە یاریزانەکانی ئەکادیمیای یانەی مانچستەر سیتی کە ئیسفادەی لێنەکراوە. بۆیە کاتێک ئێمە باسی ئەوە کەین ئەڵێ مانچستەر سیتی گرێبەست زۆرەکە بڕوا بکەن ئێستەشی لەسەر بێت لە تۆپی پێیە زۆربەی زۆری ئەو یاریزانانی لە تیپەکانی دیکە یاریەکەن لە ئەکادیمیای مانچستەر سیتی ڕۆڵێکی زۆر کاریگەریان هەبوو و یاریزان بوو لە ئەکادیمیای مانچستەر سیتی بەڵام یانەی مانچستەر سیتی خۆی نەیزانی ئیسفادەیان لێ بکە نمیچیاش یەکێکە لە دەرچووانی ئەکادیمیای مانچستەر سیتی بۆ زانیاریتان ئێستا هەریەکە لە یانەکانی مانچستەر یونایتد و لیڤەرپوڵ چاودێریی وردی نیمیچیا یاریزانی بروسیا دۆرتمۆند دەکەن و بەپێی راپۆرتەکانی هەواڵی ئەڵمانیا ئەگەرێکی زۆر زۆر هەیە کە نیمیچیا پاش مۆندیال لە ریزەکانی بروسیا دۆرتمۆند بەردەوام نەبێت، دۆرتمۆند ئەستێرەیەکی دیکەشی لەدەستدا بەڵام پەیوەندی بە کام یانەوە کات جارێ نازانین. و دەوترێت چێڵسی لەسەر داوای چابی ئەڵۆنسۆی راهێنەری نوێی چاودێری فلۆریان ڤێرتسەکە، خۆتان ئەزانن ڤێرتس دوو ساڵێکی زێڕینی لەگەڵ ئەڵۆنسۆیا لە بایەر لیڤەرکوزن هەیە و یەکێک بووە لە کلیلە گەورەکانی سەرکەوتنی ئەڵۆنسۆ لە راهێنەرایەتی لیڤەرکوزن و تاوەکو ئێستەش لیڤەرپوڵ لە ئاست و توانای ڤێرتس رازی نییە، بۆیە ئەکرێ ئەمە وەکو ئەگەرێکی بەهێز سەیر بکرێ بەتایبەتی کە چێڵسی کۆمەڵێک یاریزان دەفرۆشێ و باس لە فرۆشتنی ئینزۆ دەکرێ، بۆیە ئەکرێ ئەم ئەم داواکاری یاخود هاوڕێیەتی نێوان ئەلۆنسۆ و ڤێرتس جارێکی دیکە ئەم گرێبەستە ڕووبداتەوە. نیوکاسڵ بۆ بەهێزکردنی هێڵی ناوەندی 80 ملیۆن پاوەندی پێشکەش بە تۆتنام کردووە، بەڵام یاخود نیوکاسڵ 80 ملیۆن پاوەندی تۆتنامی بۆ گواستنەوەی تۆنالی ڕەت کردوێتەوە کاتێک تۆتنام 80 ملیۆن پاوەندی پێشکەش کردووە کە دەگاتە نزیکەی 96 بۆ 97 ملیۆن یۆرۆ بەڵام ڕاستەوخۆ نیوکاسڵ گرێبەستەکەی ڕەت کردوێتەوە و ئامادە نییە بە کەمتر لە 100 ملیۆن پاوەند کە دەگاتە نزیکەی 120 ملیۆن یۆرۆ دەستبەرداری تۆنالی بێت و هەموو گفتوگۆی دادەخات. لایپزیگ بۆ لیڤەرپوڵ نرخی دیۆماندی بە 120 ملیۆن یۆرۆ دیاری کردووە. خۆتان زان دیۆماندی ئەستێرە لاوەکەی کۆتدیڤوار کە ئێستا چاوێکی زۆر زۆری لەسەرە، بەڵام یانەی ڕید بۆڵ لایپزیگ بڕیاری داوە بە کەمتر لە 120 ملیۆن دەستبەرداری دیۆماندی نابێت. مۆندیال شۆ لەگەڵ محەممەد پێشکەشتان کرا. سوپاس بۆ هاوکارانم و هیوادارم سوودێکم پێگەیاندبوو کۆمەڵێ بابەت و زانیاری گرنگم بۆ باس کردبن. تا سبەی خواتان لەگەڵ.